ئەمە ئەیبینن، ئەمە پڕۆژەی گەشتیاری نییە، بەڵکو یەکێکە لە گەڕەکە نوێیەکانی شاری سلێمانی بە ناوی گەڕەکی شەهیدانی نوێوە کە بەم شێوازە لە مانگی دوانزەوە ئاوە ئاو بەو کۆڵانەیە یەتە خوارەوە ئەچێت بۆ بەر دەمی ماڵەکان و کە گرفتێکی زۆری بۆ ماڵانی ئێرە دروست کردوە. هاوکارم هێرکان بگوێزێتەوە ئەم کۆڵانە بۆ باری خوارەوە گرفتێکی زۆری بۆ دروست. ئەم ئاوە بەم شێوازە ئەچێتە خوارەوە بە بێ ئەوەی خۆیان ئاوی حکومیان هەبێت، هاوکات بەبێ ئەوەی کە هیچ بابەتێکی ئاوەڕۆیان هەبێت کە بە کۆڵانەکەیا تێپەڕێ، بەم شێوازە ئەم ئاوا چێتە خوارەوە. لێرە کاک جەمالی لێیە کە دانیشتووی ئەم گەڕەکەی. کاک جەمال، گەر فەرموویتە ئێرە ئەم گرفتە لە مانگی 12 وەک باسەکەن کە دروست بووە لێرە، ئەمە چییە، لە کوێ دەم ئاوە؟ وەڵاهی کاکە گیان ئەمە لە یەکەم باران هیچ بەڵام لە دووەم بارانەوە لە نۆی دوانزەوە ئەوە حاڵی ئەم گەڕەکەیە ئەمە لە سەرەوەی ئێرە لە بەینی گوندی شێخ ویساوا و کۆڵەبیەوە لەو ناوچەیە وەکو بیستومە لە خۆشم چووم نەگەیشتمە سەرچاوەکان بە حساب یەک دوو کانیە و کارێزە تەقیوە تەقیوە لەگەڵ ڕێژەی بارانبارینەکە زیاکە کە زیاکە ئاوە بە خوڕێ تێرێ جا وێسا ئاوە پاک و ڕوونە ئاوە ئەگینا هەچی قوڕ و لیتە و پاشماوەی ئەو ناوەیە لەگەڵ خوا ئەیهێنێ و گرفتێکی گەورەی بۆ هاتوچۆی ئەم خەڵکە دروست کردووە. ئەو ماڵە لەو بەرەوە بینم کە پردێکی تەختەشیان دروست کردووە و تەختە و شتیان داناوە، گرفتیان چییە لەم حاڵەتانە کاتێک کە لافاو دروست ببێ؟ لە کاتی زیاتر بەرزبوونەوەی ئاوەکە گەورەترین گرفت بۆ ئەو ماڵانە دروست ئەبێ و نەک ئێرەش بگرە سەرەوەش بە هەمان شێوە. چونکە بە بەردەمی ئەوانیشایە کە ڕێژەی بارانەکە زۆر ئەبێت هاتوچۆکە زۆر زەحمەت ئەبێت بۆیان ها ناچار ئەو تەختەیان داناوە بۆ پەڕینەوە لەبەرئەوەی مناڵیان هەیە مناڵی مەکتەبیان هەیە هاتوچۆی لەسەرە ئنجا لەو کۆڵانەی ئەو دیویشەوە لەبەرئەوەی ئاو نەچێتە کۆڵانەکەیانەوە بەربەستێکیان دروست کردووە هەرچی ڕێژەی باراناوەکەیە و ئەم ئاوەیە کە یەتە خوار یەتەوە ئەم کۆڵانەی ئێمە بەڕاستی گرفتێکی گەورەی دروست کردووە بۆ ئەم خەڵکە. ئاوی ڕەیسیشتان نیە وابزانم. نەخێر ئەم ناوە خزمەتگوزاری نیە هەم ئاوەڕۆی نیە هەم ئاوی سەرەکیشی نیە. بەڵام ئەوەتا ئەبینم چیمەنتۆ کراوە کۆڵانەکان. ئەمە کاتی خۆی کە ئەم پرۆژەیە کە کراوە لێرە ئەم خانوانە بۆ نیشتەجێبوون دیارە بۆ ڕاکێشانی سەرنجی خەڵک و ئاوەدانبوونەوەی ئەم ناوە، ئەم ناوەیان کۆنکرێت کردووە، هەندێک کۆڵانەکانیان کۆنکرێت کردووە. لایەنی پەیوەنددار ئەڵێ چی تا ئێستا چییان وەڵام یاونەتۆی کە سەردانتان کردوون؟ وەڵاهی من لەبەرئەوەی تازە هاتوومەتە ئەم کۆڵانە نەچوومەتە شارەوانی، بەڵام لە هاوسێکانمەوە بیستووانە چەند جارێک چوونەتە شارەوانی بەڵێنی ئەوان پیاون کە چاکی کەن، بەڵام وابزانم یەکێک لە گرفتەکان ئێستا مەسەلەی بودجەیە و لە ڕووی نەبوونی بودجەوە نەتوانن کە دەستکاری پرۆژەکە بکەن، بەڵام من داواکارم لێرەوە لە ڕێگەی کەناڵەکەی ئێوەوە کە لایەنی پەیوەندیدار وەکو شارەوانی بێ بە هانای ئەو خەڵکەوە و ئەم ئاوە بەڕاستی نیعمەتێکە کە خوا یایەتی بەو خەڵکە ئەگەر لە سەرەتاوە شوێنێکی بۆ بکرابایە و ئەو ئاوە کۆکرابایەتەوە کە بۆ هاوین نیوەی پرۆژەی باخ و باخچەکانی سلێمانی ئەتوانرا پێی ئاو بن. زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڵێ ئەوەی کە ئەیبینن ئەمە دیمەنەکانی یەکێکە لەو گەڕەکە تازانەی کە لە شاری سلێمانیدایە کە دەکەوێتە لای گەڕەی شێخ وەیساوە. ئەمە ئەو دیمەنەیە کە ئەیبینن بەم شێوازە ئاوی پێیەتە خوارەوە. بۆیە دانیشتوانی ئەم گەڕەکە داواکارن کە شارەوانی ئاوڕێکیان لێباتەوە، کێشەی ئەم ئاوەیان بۆ چارەسەر بکات کە لە چەند کاتژمێرێکە باران وەستاوە، بەڵام ئەم ئاوە بە بەردەوامی دێتە خوارەوە. ئەوە لە حاڵەتێکا گەر بارانێکی بەخوڕ ببارێ، ئەوە بە تەواوەتی لافاو ئەیانبات و زەرەر و زیان بەر ماڵ و ئۆتۆمبێلیشیان دەکەوێت.